بڕیارەکەی ئەنجومەنی نوێنەرانی عراق بۆ داگرتنی ئاڵای کوردستان لە کەرکووک ڕەتدەکرێتەوە و پێداگری لەسەر هەڵکردنی ئاڵای کوردستان لە شارەکە دەکرێتەوە. ئەلماس فازڵ بڕیاردەری ئەنجومەنی پارێزگای کەرکووک بە ئاکێنێنی ڕاگەیاند بە هیچ شێوەیەک ئاڵای کوردستان لە کەرکووک داناگرن و پێی وایە ئەنجومەنی نوێنەرانی عراق ڕێکارە یاسایەکانی پێشێل کردووە. لای خۆیەوە ئاسۆمامەند بەرپرسی مەڵبەندی یەکێتی لە کەرکووک لە لێدوانێکدا بۆ کێنێن ڕاگەیاند جارێکی تر ئاڵای کوردستان لە کەرکووک داناگیرێت و داواش لەلایەنە سیاسیەکانی هەرێم دەکەن کار بۆ ئاساییکردنەوەی دۆخی هەرێم بکەن و پەرلەمان کارە بکەنەوە. هیچ شێوەیەک ئاڵای کوردستان داناگرین و پابەندین بەهەڵکردنی ئەو ئاڵایە ئیستینادیشمان بۆ ئەوە مادەی 140 دەستوری عێراق، هەروەها پابەندبوونمان بە مادەی 115 دەستوری عێراق بە هەمان شێوە. بۆیە ئەو ئاڵایە دەمێنێتەوە و داناگیرێت، بەڵام من داوایەکم هەیە لە خەڵکی کەرکووکی خۆشەویست هیچ جۆرە کاتێبی لە تەشەنج و حەساسیە و مەشاکیل نەکرێتەوە. بەهێمنی و ئەم پرۆسەیە بە تاکید ئاڵای کوردستان لە کەرکووک دەمێنێتەوە و هیوادارم بە زووترین کات لایەنە سیاسیەکانیش ئەم چێشانەیەکە لە هەرێمی کوردستان هەیە بە زووترین کات چارەسەر بکرێت، پەرلەمان کارە بکرێتەوە. هەر سەبارەت بە هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک، سەفین دزەیی و وتەبێژی حکوومەتی هەرێمی کوردستان بە ڕۆژنامەنووسانی ڕاگەیاند بڕیارەکەی ئەنجومەنی نوێنەران جێگەی گومانە لەبەرەوەی دڵنیا نیە کە لە کاتی دەرکردنی بڕیارەکانی ساب تەواو بووبێت. هاوکات بەشێک لە سەرکردە و لایەنە عێراقیەکان پشتگیری لە بڕیارەکەی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەن. باقر جەبر زوبەیدی سەرکردە لە ئەنجومەنی باڵای ئیسلامی عێراق ڕایگەیاندووە پشتگیری هەڵکردنی تەنها ئاڵای عێراق لە کەرکووک دەکەن و داوا لە ئەنجومەنی وەزیرانیش دەکات ئەگەر ئەنجومەنی پارێزگای کەرکووک و پارێزگار پابەند نەبوون بە بڕیارەکەوە، ئەوە پێدانی بەشە بودجەی فیدرالی بە کەرکووک ڕابگیرێت وەک ڕێوشوێنی سەرەتایی. مۆفەق ڕوبەیعیش سەرکردە لە دەوڵەتی یاسا ئاماژە بەوە دەکات هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک نادەستوری و نایاساییە. لەبەرەوەی تا ئێستا مادەی 140 جێبەجێ نەکراو و هەڵکردنی ئەو ئاڵایە پێویستی بە سەرپەرشتیاری نەتەوەیی و نێودەوڵەتی هەیە و دروستبوونی ئەو کێشەیەش لە بەرژەوەندی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمدا نیە. لەسەراستی وڵاتانی ناوچەکەش حکوومەتی تورکیا جارێکی تر درژایەتی خۆی بۆ هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک دەردەبڕێت و پشتیوانی لە حکوومەتی عێراق دەکات. بن علی ئەڵدرم سەرۆکوەزیرانی تورکیا لە چاوپێکەوتنێکدا لەگەڵ دوو کەناڵی وڵاتەکەی ڕایگەیاندووە لە پرسی هەڵکردنی ئاڵای کوردستاندا لە کەرکووک پشتیوانی لە حکوومەتی عێراق دەکەن و بڕیاری هەڵکردنی ئاڵای کوردستان لەو شارە ڕەت دەکەنەوە. یەڵدرم دەڵێت ڕۆژی هەینی بە تەلەفۆن قسەی لەگەڵ حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق کردووە و باسی کەرکووکیان کردووە. ئاماژەی بەوەش کردووە تورکمان و عەرەب لە بڕیاری هەڵکردنی ئاڵای کوردستان ناڕازی بوون و بەغدا و ئەنکەرەش قبوڵی ناکەن و ئەگەر کێشەکە گەورەتر بێت بانەتەوە یەکگرتوەکان چارەسەری بکات. سەرۆکوەزیرانی تورکیا جەختیشی کردوەتەوە هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک پێشێلکردنی دەستوری عێراق و دەبێتە هۆی گۆڕینی دیمۆگرافی شارەکە. ڕۆژی شەمە ئەنجومەنی نوێنەرانی عێراق بڕیارێکی لە دژی هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک دەرکرد و ئەوەش کاردانەوەی فراکسیۆنە کوردیەکانی بەدوای خۆی داهێنا و بایکۆتی دانیشتنەکەیان کرد.